ئەم کاتە دام باش لە بڕگەیەکی نوێی ڕۆکە جوانەکان هاتین و دیداری ئەوی خۆشەویست هیواداری ئەم بڕگەی ئەمجار بۆمان ئامادە کردوون جێی سوودی هەموو لایەک بێت لەسەر بابەتی ئەمڕۆمان تایبەتێکین بە جۆرە گوڵێک ئەویش گوڵی هایدرایە یاخود ڕۆکی هایدرا کە ئەمەش شێوەی ئەو جۆرە ڕۆکەیە وەصفێکی ئەم جۆرە ڕۆکە سەرەتایەکێکە لەو ڕۆکانی کە هەمیشە سەوزن و تایبەت کراوە بە نەباتاتی دەرەوە واتە لە دەرەوەی ماڵ ئەتوانێت لێ بدرێت و هەروەها لە ناو ماڵیشا بۆ ژووریشەوە ئەتوانی لێ بدرێت لەسەر تەبیعەتی ئەم جۆرە ڕووەکە ڕۆکێکی تا ڕادەی خەشەبیە واتە بە فترە بە مروری زەمن قەدەکەی ئەبێت بە تەختە و ئەستوور ئەبێت و ئەتوانرێت بە شێوەیەکی ئاسانی لێی زیاد بکرێ لەسەر سنفەکانی زیاد لە 50 بۆ 60 جۆر سنفی هەیە لە هەنێ منطقەیە بەپێی جۆری منطقەکە ئاگۆڕێ ئێستا ئەو هایدرایی کە زیاتر لێرە بەکارێنێ هایدرا هێلێکسە کە زیاتر بۆ مەبەستی جوانکاری بەکارە هێنرێ یاخود بۆ داپۆشینی ئەو شوێنانەی کە تا ڕادەیەک ناشرینە وەکو دیوارێکە کە بۆیاغ نەکراوە یا لەبغ نەکراوە ئەتوانێت بە هایدرا داپۆشرێ یاخود بۆ دارێک کە نەخۆشە قەدەکەی نەخۆشە یاخود بۆ تیشکی خۆر بە زۆرلی ئەدا ئەتوانێت بە هایدرا داپۆشرێ چونکە هایدرا مقاومەی ئەو دارە ئەکات لە نەخۆشی ناهێڵێت نەخۆشی بۆ بچێت ئەو شوێنانەشی کە تا ڕادەیەک لێژن وە خود شێوەیەکی ناشرینی هەیە ئەم هایدرای ئەتوانرێت خۆی پەل بهاوێ بۆ ئەو شوێنانە و دای بپۆشێت کامەش دیمەنێکی جوان بەو منتیقەیە ئەبەخشێ تەبیعەتی هایدرا وایە کە بە مروری زەمەن هەتاوەکو تەمەنی پیرتر بێت لە بەشی ژێرەوە قەدەکەی ئەستوور ئەبێت و ئەبێت بە تەختە ئەم جۆرە ئیسفادەش کە لەم جۆرە نەباتەیە هەیە لە هەندێک شوێن ئەتوانێت بە ڕێژەی 5 مەتر بۆ 20 مەتر بەرز ببێتەوە ئەگەر ڕاگرێکی تایبەتی هەبێت و یاخود بۆ نمونە ئەگەر لە مەحاجەرەی ماڵانە ئەتوانرێت ئەم جۆرە هایدرایە بەکاربهێنرێت خۆی بە مەحاجەرەی هەڵەواسترێ لە ڕێگەی ئەو فەلەقانەی کە هەیەتی ئەگەر لێرە باش دیقەتی بدەین فەلەقەکانی لە لای گەڵاکانی ئەوێتی ئەلێرەوە فەلەقە دەرەکا وەکو ئاراستەیەک بۆ ڕووی دیوارەکە پاشان خۆی پیا هەڵەگێڕێ ئێستا ئەگەر لە شوێنێکا دیارە بەم شێوەیە یاخود ڕەگ دروزەکە یاخود فەلەقە ئەمەی لێرەیە هەیە ئەم مەسنەدانە بۆ ئەو شوێنەیە کە بەسەریا ئەڕوات یاخود مەحاجەرەیەکت هەیە خۆی تێوە ئاڵێنێ و بەباشی گیرە بێتە پێویست ناکات تۆ پەتی بۆ دابنێ یا شتێکی بۆ دابنێ خۆی تەبیعەتی ڕۆکەکە وایە بۆ ئەو شوێنانە زۆر گونجاوە لەسەر گەڕاکانی تا ڕادەیەک شێوەیەکی دڵی هەیە بەڵام دڵیەکی لێتە گەڵایەکی زۆر جوانە بەپێی جۆری سنفەکەشی ڕەنگەکەی ئەگۆڕێ ئێستا ئەم هێدرا هێلێکسەی کە هەیە لە ئیتاری گەڵاکەوە ڕەنگێکی کاڵی هەیە کاڵێکی بارزی ڕەنگ زەردە هەیە سپیە بەم شێوەیە ئەگەر ئەمەش بەپێی ئەو سنفی هایدرایە ئەگۆڕێت ئەمان لێرە ڕەنگەکەی سپیە لەسەر کەش و هەوای ئەم جۆرە ڕووەکە سەرەتا ئەگەر لەسەر باس بکەین لەسەر چۆنێت دەرەجەی حراری تا ڕادەیەک مامناوەندی پێویستە بەڵام لە هەنێک ناوچە و هەنێک سنفە لە دەرەجەی حراری ژێر سفریشەوە بەرگە ئەگرێ و لە دەرەجەی حراری هەنەکات هەتاوەکو دەرەجەی حراری 40 پلەی سلیزیش بەرگە ئەگرێ بەڵام بۆ مامناوەندی دەرەجەی گەرمی لە نێوانی 20 بۆ 25 دەرەجەی حرارە ئەمە گونجاوترین دەرەجەی حرارەیە بۆ ئەم نەباتە ئەگەر لەسەر مەڵتنی ئەسڵی یانی شوێنی سەرەتا لە کوێوە دروست بووە ئەم ڕووەکە زیاتر لە منطقەکانی شەرقی ئاسیا یاخود لە تایوان لە جنوبی ئاسیا لەو شوێنانە مەڵتنی ئەسڵی ئەم جۆرە ڕووەکەن و لە بەشێکی ئەوروپاش بە مەڵتنی سەرەکی هایدرادا ئەنرێ وەکو وتم بەپێی جۆری سنفی هایدراکە ئەگۆڕێت لە هەنێ شوێن هەیە بەپێی سنفی ئەو هایدرایی کە هەیە دەرەجەی حراری بۆ ناقسەکان ناقص دەش بەرگە ئەگرێ لە هەنێ شوێنی شەیە بۆ نمونە لە دەرەجەی حراری 40 بەپێی سنفی هایدراکە بەرگە ئەو دەرەجە حرارەیە ئەگرێ لەسەر ناحی طبی ئەگەر باس بکرێ ناحی طبی جۆرە مادەیەکی لێ دەئێرە هێنرێ سابوونێن یاخود مادەی فلۆیکۆن کە ئەمانە زیاتر بەکار ئەهێنرێن بۆ خەلای سەرەتانی
كل ناحية علمية كيو اگر زور ليب كوري تواني تارا دي گور ده بلام اوي كا گرنگ ليرا او ما دي ليدره هنا ما دي فلاي كون كا وكو چارا سر كدني نخوشي سرطان بكاره هن ري اما انا زيادة لما ناحية طبية واني باشتر اتواني معلومات ور بجيرت لسري بلام اگر ليرا لسر درجة حرارة او باس مان كد اگر بين سر او خاكي كا بيوستيتي روكي هايدرا خاکی که تا رادیک شداری پیوسته تکلا به پیتموس ل لم و هر وها ل قم که امانه تا رادی خاکی که به پیت بود ام جور رو که درست کن بلام اگر ل ناو مالا بول انجانه لید ده تنها پیتموس بکار به هنا باشه بو ام رو که لسر آودانیشی ل هاوینانا پیوسته همون روزگ آو بدرد و اگر زنیت شونه که ل بر او زور کمتر پیوستی به آب به پیسیدی گلکی اکید اگر وشک بو او سعایی دی لذستان آن هفته جاره کافیه بو ام جورا روکا اگر بین سر زیاد کردنی روکی هایدرا بچن رگه یک زیاد کرد یا خود لرگه گلکانی ویتی یا خود لرگه قدکی وی یا خود لرگه دوش کردنی گلکانی ویتی اگر بس لسرتا لسر زیاد کردن با گل کرد سرتا به باسی گولکانی میکنن گولکانی لور زیست کوتای ور زیستان دروسته بیت لدوای که گولکانی توابو تو به که خرکاتوانه او تو به کار بهن ره ولی من رگی کی زور کم به کار بهن ره چون که همان شوی گولکمان نه تو اگر باس کری لسر شوازی پالخستنی زیاد کدن به پالخستنی ام جور رو که اگر ام جور شوه من هبه قده که دریج یک لم رو کانو ور بگیرین پاشان اینجا نیک دره هینید بم شوه هم پیدموزی تی اکی اینجا نکه پر یکی در پیدموز لپال او اینجانی که هتا یا خود لپال او شوین اگر نباتەکەت لە عەرزە ڕوێن رابوو یەکێک لە قەدەکانی وەرەگری لەو شوێنانەی کە گرێکانی هەیە و گەڵای لێوە دەرچووە بەم شێوەیە یەکێتە ناو ئینجانەی کە هەتە تا شوێنێکی بۆ چاڵەکەیت بەم شێوەیە چونکە لە ڕێی ئەو گرێیانەوە ڕەگ دروست دەکات کە ڕێگی دروست کرێ و کاتە ڕۆکێکی تازە لێدەزەکەوێت بەم شێوە جوان دای ئەپۆشیت ئاودانێکی باشی بۆ ئەکەیت بۆ نزیکەی دوو هەفتە بۆ مانگێک چاوەڕێ ئەکەیت ڕۆژانە ئاودانی بۆ ئەکەیت چونکە بەپێی ئەو ڕۆگەی کە دادناوە بۆ ئەو شوێنە پاشان ڕەگ دروست دەکا بۆ خوارەوە پاشان توانی لێرە لە ڕۆکە ئەسڵیەکەی جیا بکەیتەوە ئەمە لە دوای دوو هەفتە ئەگەر ڕەگی کرد پاشان نەباتێکی تازە لێدەسەکەوێت ئەمە یەکێکە لە ڕێگەکانی زیادکردنی ئەگە باسی ڕێگەیەکی تریش بکەین ئەویش ئاسایی ئەعتیادی هەر بە یەکێک لە بەشەکانی ئەم ڕۆکە هێنی بزانی چ قەدێکی تارادەیەك تەخەشوبی کردووە واتە ببێ بە تەختە مان لە هەمیان باشترە ئەو قەدانی کە ئەستوورن زیاتر ئەو قەدانە بەکارە هێنرێ ئەلێرە ئەی بڕێ توانی قەدەکەی ببڕی ئەمە ئەتوانیت زیاد لە سێ ڕۆکی تازە لێ دەست بکەوێت ئەو گەڵانی لە بەشی خوارەوەیە لێ یەکەیتەوە یەک بۆ دوو بۆ سێ گرەی لەسەرە ئەم ڕۆکە ئەمە نەبەسە ئەلێرایە لەتی یەکەیت گرەی ئاخیریان ئەبێ بکەوێتە ناو ئینجانەکەەوە ئەلێرەوە دوای ڕەگ دروست دەکاتەوانێ و ڕۆکێکی تازە لێی دەستەکەوێت
همیشه به همان شیوا که تناو اینجا نکه که هاتو او دانی با که لدوی او اتوانی لیک اینجا نه زیاد لچن روکک دروس بکیت پاشان جیم بکیت و ریکو بکیت اینجا نه خویا لدوی دروس کدنی رگی اما شی که کتره لرگکانی زیاد کردنی رگی کتری زیاد کردنی شیه ایش با جیاد کردنوی بشی رگکانی روککیه بمشي اگر همان به نباتي كده مشي ويا رك راس و خل اينجا نكي در اكيد جاك نوي بشكي بشي رقكي اگر ما نباتي كي جابت هل الرقه و جاكي تو هاو بزور ازيتي الرقه كاني جيروي نبات بمشي وين نباتي كي تازية مجموعة كي رقي خوي لقلاية اتواني بي كي تنجاني كي تازه ايج بهمان شوه روكي كي نول لده سكوه بمشي وين مجموعة رقاكي هم يكي تجر أو قليكا هاتا فتريق لقشا أوسطي بلام دوايا ودا زكاة أو بقشا تشوكا شوينا كي يدقوري ولا رقاكاني جات كردوتو دوايا و أو داني بوكي اما سه جور لا زیاد کردنی روکی هایدرابو که باز من کرد به هر سه رگه که اتوانی زیادی بکید روکی که زور جوانه اتوان ری لناو مالکان وکو راگیر بو شوینکان یا خود حلواسینی ام جور روکه لناو اینجانه که اتوانی حالی باتی چکم قدکانی به شوی گتخوارو شوی که جوانه بخشه به ناو مال لا جورا و یاخود لستر بالکون توانه دا بنره اوی گرنگ بول سر روکی های دره باسمان کرد هیوادارین القیم جاری که باسمان کرد و جی سودی همو لایک بید تا گشنو من با برگی هیتری روک جوانه کن بخوای گورتان اسپیرم خواتان لگم